الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. مامۆستایانی بەڕێز و خۆشەویستم، ئێمە هەر لە باسی تەڵاقی کنایەین، لە باسی تەڵاقی کنایە لەگەڵ تەڵاقی سەریحە. دەرسی پێشوو ڕەئیەکەی مامۆستا مەلا حامینم عەرز کردن کە مامۆستا مەلا حامین ڕەئی ئاوا بوو و موافقی توحفەش بوو کە یەکەم ئەو کەسەی کە تەڵاقە خوا سەریح بێ یا کینایە، مەسەلەن قەستی لەفزەکەی کردبێ، یەک. دوو، قەستی ئەوەی کردبێ ئەم لەفزە بۆ ئەو مەعنا بەکارات، یعنی بۆ مەعنای تەڵاق بەکاراتەوە. دوو، سێهەم ئەبێ لە کینایەکە نیەتی سێهەم یەتە پێشەوە کە قەستی ئیقاعە. ئەوە وتمان هەر کوردێک تەڵاقی خوارد قەستی لەفزەکەی کردووە، ئەمان کێشەی نییە، بەس لە قەستی ئەو لەفزە بۆ مەعناکە لەویا ممکنە هەندێک تەڵاق چاک بکرێنەوە لەسەر ڕێگەی مامۆستا مەلا حامین. ئەم دووەم دانە زۆرێک لە مامۆستایانی کورد ئیهمالیان کردووە، بۆیە هەندێک لە مامۆستایان فەرموویانە لە بابەتی تەڵاقە کام تەڵاقە، مەسەلەن لە تەڵاقی سەریحە تەنها نیەتی لەفزەکەت هەیە، ئەو لەفزەی وتووە یان نا، تەواو. یعنی واتە بەس مکڕان نەبێ یان نەزانێ یا بەدەمیا هاتبێ، ئیتر تەڵاقە گوێیان بە نیەتەکەی مەعناکە نەداوە، ئەو لی مەعناه ئەو لایەنەیان سەیر نەکردو. سلاتەن واضحە چۆنە؟ بۆیە ئەگەر مامۆستایەکی ئاینی مەسەلەن فەرمووی، مامۆستایەک لەو مامۆستا بەڕێزانەی پێشتر کە فەرمووی نیەتی ناوێ تەنها وەکو نیەتی لەفزەکە نەبێ لە سەریحە، ئەوە لەسەر ئەو ڕێ ئەو لی مەعناهوەکەی سەیر نەکردو. سلاتەن واضحە چۆنە؟ کەوابوو ئێمە بۆ تەلاقی سەریح و کینایە بەپێی ئەم ڕێی توحفە دوو نیەتمان ئەوێ، نیەتی لەفزەکە ئەو شانەی وتبێ، نیەتی با بڵێن وقوعەکە با وای ناو لێ بنێ، یان نیەتی مەعناکە. باشە ئەوە دوو. لە تەلاقی کینایە سێهەمیش یەتە پێشەوە، ئەبێ نیەتی ئەوە بێ ئەم لەفزەی کە بە مەسە وتوێتی خالعتوکی بۆ نمونە، مەبەستی پێ چییە؟ مەبەستی پێ تەلاق دەدەن، چونکە وتمان هەر شتێک لە شوێنی خۆی سەریح بوو لە شوێنی تر ئەبێتە کینایە. ئەمە ئەبێ نیەتی لەفزەکەی هەبێ، نیەتی مەعناکەی هەبێ، ئینجا لە پەنایە نیەتی ئیقاعیش هەبێ، خستنی هەبێ، ئینجا ئەکەوێ لە کینایەکە. ئێستا لاتان ئەو وازحە، ئەو هی دەرسی پێشووە، یعنی هەر ویستم وەکو ملاحەزەیەک ئەگەر یەکێک وتی کاکە بە هیچ شێوازێ نیەتی پێویست نیە، تەنها نیەتی لەفزەکەی پێویستە، لەسەر ئەو ڕەئیەیە و چاوپۆشی کردو لەو بابەتەی کە ئیبن حەجەر باسی ئەکا کە ئەو لی مەعناه، بۆیە لە هەندێک کتێبەکانیش ئەو لی مەعناه باس نەکراوە، هەر باس نەکراوە، بۆیە ئەوە وەکو ملاحەزەی لاتان بێ. ئێستا ئەمە وازحە چۆنە کە ئێمە هەر کەسێک تەلاقی خوارد، یەکەمین ئیش لەسەر ئەم کەسەی تەلاقی خواردووە، ئێمە ئیش لەسەر چی ئەکەین؟ لەسەر ئەو لەفز و سیغە ئەکەین کە خواردوێتی، شێوازەکەی چۆنە، یین ئەیبێنەوە سەر حەقیقەتەکەی خۆی، ئایا چۆن بوو، ئایا سەریح دایئەنێن یا کینایە دایئەنێن؟ سەریح دامان نا ئایا ئەم دوو نیەتەی هەبووە یان نا، کینایەمان دانا ئایا ئەم سێ نیەتەی هەبوو یان نا. ئەو وازحە تا ئەویا. ئێمە لێرە دەرسی پێشوو شتێکی عەرز کردین، فەرمووی ئەگەر حەتتا تەلاقی کینایە، ئەگەر حەتتا قەرینەش هەبێ لەسەر ئەوەی کە مەبەستی پێ کینایە، مەبەستی پێ سەریح هەر کینایە. ئەو قاعدەیەمان باس کرد. ئەگەر مەسەلەن کەسێ تەلاقی کینایە وتی ئەنتی بەینونەت، باشە، یا وتی ئەنتی بائینون، باشە، ئینجا وتی بەینونەتەن محەڕەمەتەن، ها لا تحلین لی ئەبەدا. ئێ ئەوە چی؟ مەسەلەن وتوێتی ئەنتی بائینون، بائینون کینایەیە، بەس قەرینەکان ئەها بەینونەتەن، ها لا تحلین علی و محەڕەمە چی؟ ئەمە هەمووی دەلیل لەسەر ئەوەی کە مەبەستی پێ سەریحە، هیچ مەجای، بەس هێشتا هەر کینایە. ئەوەتان لا وازحە ئەو قاعدەیە. لێرە ئیرادێک یەتە سەر ئەم قاعدەیە. ئێمە وتومانە حەتتا لە کینایە ئەگەر قەرینە شەوێ هەر کینایە. بۆی ئەفەرمێ چی ڕەحمەتی خوای لێبێ، دەرسی پێشوو فەرمووی سواء الظاهرة المقترن بها قرينة، قرينة پێوە بێ یا قرينة پێوە نەبێ، وەکو أنت بائن بينة محرمة لا تحلين لي أبدا، یان هینی پێوە نەبێ، مثلا قرينة پێوە نەبێ، وەکو ئەوەی کەوتی لست بزوجتي ئەمانە، حتى ئەمانە سواء ئەوە بێ، ئەوە بێ، هەر بە چی حسابێکن، هەر بە کنایە حسابێکن، ئیلا مەگەر لە چییە لە بابەتی دعوایە بێ، کابرا مثلا بڵێ تەلاقم بدە، ئەویش بڵێ لەستی بزەوجەتی، ئەو کاتە بێتە سەریح، گەنا نابێتە سەریح. دیارە ئەوە. مەسئەلەیەک یەتە پێشەوە، ئەڵێ باشە تۆ لە بابەتێکی ترە، لە بابەتی سەدەقە ئەڵێی کاکە ئەگەر وتێ صدقة لا تباع، ئەڵێ ئەم کەلیمەیە صدقة لا تباع یانی تصدقت. مەسەن کابرا بۆ ئەم قەڵەمە ئەڵێ ئەمە سەدەقەیە نافرۆشرێ، خۆمە کینایە وتومە سەدەقەیە نافرۆ، نەموتووە کردم بە سەدەقە، ئەڵێ بە کردم بە سەدەقە لەسەری حسابەکرێ. بۆ؟ ئەڵێ چ کەوتێتی سەدەقە لا تباع نافرۆشرێ، کەوتێتی نافرۆشرێ کەوابوو یعنی تصدقت، خۆ کینایە لەبەر قەرینە بوو کردی بە سەریح. ئەی بۆ لە تەلاقەکە نایکە بە سەریح؟ دیارە ئەو قسەیە سە لە تەلاقەکە وتی ئەگەر قەرینەش هەبێ هەر کینایە. لە بابەتی با بڵێن سەدەقەیە شتێکی تر ئەڵێ مەزهەبی خۆمان ئەڵێ ئەگەر کەسێ وتی ئەم شتە صدقة لا تباع ئاوای وت، باشە ئەڵێن چی؟ ئەڵێن کاکە ئەمە بە معنای تصدقتووە ڕێک صریح. ئەڵێ بۆ وا؟ بۆ ئەمە؟ ئەڵێ وإنما أفاد ضم صدقة لا تباع لتصدقت صراحته في الوقف. لە بابەتی وەقف و ئەمانە کە ئەڵێ ئەوە تەواو ئیتر بێتە وەقف، هیچ کێشەی نایە لە بابی وەقفە، لأن صراحته لا تنحصر. جیاوازی لەگەڵ تەلاقا جیاوازە. لە بابەتی وەقفە کەلیماتی وەقف صریحەکەیان منحصر نییە چەند کەلیمەیەک بوو بەس. ئێمە لێرە وتمان لە تەلاقا سێ کەلیمە صریحمان نییە، هەندێ هەر وتیان هەر تەلاق بەس، هەندێ وتیان تەلاق و سەراح و فراق، وتیان لە قورئانەوە باس کرد تەواو، غێری ئەوە نییە. ئەی لە مەسەلەی وەقفە ئەڵێ لا تنحصروا، ئەندازەی نییە، چەندین کەلیمە توانێ بە سەراحەت بەکار بێنێ. بۆیە لەوێ قەرینەکە ئەکەینە دەلیل لەسەرەوەی کە لە کنایەوە نەقلی ئەکەین بۆ سەریح، ئەکەینە وەقف بەسەریەوە، بەڵام لەمان نایکەین، ناڵێن سەریح. دیارە ئێستا چۆنە؟ چونکە ئەو ئینەما ئەفادە ئەوە ئەوەی لە پشتە. طبعا جا لەو چی یەکێ پرسیارمان لێ بکە بڵێ باشە تۆ لێرە ئەڵێی کاکە ئەمە بە قەرینەشەوە نابێتە سەریح، ئەی بۆ لە وەقفە ئاوا ئەڵێی؟ ئەویش ئەڵێ ئینەما ئەفادە، جواب ئەداتەوە. باشە جوابی ئەو سوالە ئەداتەوە. بۆیە لەوێ ناڵێن چونکە ئەلفازی وەقف لا تنحصر، بەڵام ئەو ئەلفازی طلاق ينحصر، وەڵێ بخلاف الطلاق، پێچەوانەی طلاقەوە. ئەوەتان لە وازیان بۆ وازیان تۆزێ، ئەوە تحفە وردەکاری هەیە، عیبارەتەکانی قورسە، زەمائیری زۆرە، ئەوەی زۆرە، ئەوی زۆرە، ها؟ بەس ئەگەر نەرم نەرم لەگەڵ یا بڕۆی ئیتر دیارە شتێک. تا ئێرە واضحە؟ ئێمە لە صریحەکە وتی چی؟ وتی أنت بائن بينونة ها محرمة، ئەڵێ چی؟ وأيضا فبينونة أو إلى آخره يأتي في غير الطلاق كالفسخ. ئەڵێ شتێکی تریش، ئەڵێ هەر ئەم بابەتە ئەوە نییە بڵێ بۆچی هەر بە کینایەت حساب کرد. دلیلی دووەم چییە هەر بە کینایە حسابی ئەکەم؟ ئەڵێ ئەم بەینونەیە خۆ لە فەسخیشە ڕوو ئەدا، خۆ بەس لە تەلاقا نییە بابەتی بەینونەی سوغرا و کوبرا و ها، خۆ بەس لە هینا نییە، لە خولعا هەیە، لە فەسخا هەیە، لە چی لە وەهەکە. چونکە خولع هەندێک فەرمیانە فەسخ، وانی هەندێکش فەرمیان تەلاق. واضحە چۆنە؟ هەر فەسخی ئەتیادی ژن و مێردیش کە فەسخە کرێتەوە، بۆ نمونە بەهۆی عیوبەکانەوە فەسخ ڕوئەدا، کە فەسخ ڕوئەتا هەر بەینونەیە، فەرق ناکە. کە بۆ وشەی بەینونە هەر خۆی بۆ خۆی سەریح نییە تا من ئەم قەرینە بکەمە سەریح بۆ ئەو، وا نییە. ئێستا لاتان واضح بۆ ئەو کەلیمەیەش. یعنی ئێمە ئەو کاتە ئەڵێن بۆ، ئەڵێن بۆچی بە قەرینەوە نایکەی بە سەریح؟ یەک ئەڵێم کاکە لەبەرەوەی بەڵام لە سەدەقەیە لە وەقفا ئەیکەیتە سەریح. ئەڵێم کاکە لەبەرەوەی لەوێ ئەو منحەسرە و لەوێ منحەسر نییە. ئەمە یەک. دوو، وشەی بەینونە خۆشەیەک نییە تەنها بۆ تەلاق بەکاربێ، بۆ فەسخیش بەکاری. کابوو ئەوە شتێکی دووەم. ئەفەرمێ چی؟ وأيضا هەروەها فبينونة إلى آخره ئەوە يأتي في غير الطلاق كالفسخ بخلاف لا تباع. بەڵام وشەی لا تباع لە صدقەیە کەوتن نافرۆشێ، چی نافرۆشێ؟ ئێ وەقفە نافرۆشێ، وەقفە هیبە ناکرێ و نافرۆشێ و دەستکاری ناکرێ، تەنها لەوێ بەکاریە، بەس ئەم لە شوێنی تریش بەکاریە. کابوو قەرینەکەی ئەوم قبول نییە بیکاتە صریح، قەرینەکەی ئەم قبوڵە بیکاتە صریح. واضحە ئەوە ئێضەنە؟ ئەفەرمێ بخلاف لا تباع لا يأتي في غير الوقف. ئەو کەلیمە لە غەیری وەقفە بەکار نایەنێ. تۆ بڵێ هەر شتێک چی هەیە لە شەریعەتا نافرۆشرێ، ئێ وەقفە نافرۆشێ، هیبە ناکرێ، دەستکاری ناکرێ، هیچی تر ناگرێتەوە ئەوە نەبێ. کەوابوو ئەوە لەوێ کردی صریح، لەوێ نەیکردە صریح. ئەوە لادانە خۆ لە ئەصلی ئیشەکە، بەڵام جوابی سوالێکە. چونکە ئەمانە زۆر قاڵ بوون، قوڵ بوون لە مەزهەبە. یعنی مەزهەب تەبیعەتێکی هەیە، ئەم سەری بۆ ئەو سەریە بێ یەک یاسا بێ. ناکرێ لێرە من بڵێم وەڵا بە کاکە بە کینای حسابیم، لێ بڵێم بە کینای حسابی ئەکەم. بۆ نموونە لێرە بە سەر حسابی ئەکەم، لێ بڵێم بە سەر حسابی ناکەم، نابێ. ئەوە جارێ بە بیرمە دۆستێک زۆر ئیلحاحی لەسەر ئەوە ئەکرد، ئەی و ڕۆژی شەممان ئەگەر عەرەفێکی تێکەوێ دروست نییە بە ڕۆژ. ئەو لە زانکۆی سلێمانی بوون ئەو زەمان. کورە کاکە دروستە بە قوربان دروست، نەخێر ئەی و حەج نەهی لێ هاتوو بە هیچ شێوازێ دروست. من وتم ئێستا هەرچی باسی ئەمەکەی فایدەی نییە، مێشکی قفڵ لەمە. وتم کاکە تۆ واز لەوە بێنە، باشە لە کاتی دوای نوێژی بەیانی و لە کاتی ئیستیوای شەمس و مەسەلەن دوای نوێژی عەسر و ئەمانە نوێژ دروستە بیکەی دروست نییە، چۆنە ئەو مۆزوعە، چۆن لەوە تێگەیشتووی؟ وتی چۆن سەڵاتی بی سەبەب هەیە و بیلا سەبەب هەیە. ئەو سەڵاتەی کە مەسەلەن بە سەبەب ئەتوانی بیکەی، بۆ نموونە دوو ڕکات نوێژی سوننەت قەزا ئەکەمەوە، سوننەتێک مەسەلەن نعمەتێکی گەورەم بۆ هاتووە شوکرە وە سەبەبە ئەیکەم، خۆر گیرا مەسەلەن ئەیکەم، بۆ نموونە سەبەبێک هەیە. نوێژی مردووە مەسەلەن سەبەب هەیە، هەر شتێک لەو بابەتان. وتم باشە تۆ بۆ سەبەب لێرە قبوڵ ئەکەی لەوێ قبوڵی ناکەی؟ خۆ هەر عەینی شتێکە، لەوێش عەرەفەیە سەبەبە. تۆ وەزانی هۆکارەکەی چی؟ هۆکارەکەی تۆ لا مەزهەبی، ئەگەر نا لەوێش لەوێش مەزهەب یەک شتە، ئاوا بە یەک ئاڕاستە ئەڕوا، بە دوو ئاڕاستە ناڕوا. بۆیە سەیرەکەی مەسەلەن ئیبن حەجەر لێرە چووە بۆ بابی وەقف، لەوێ مەوزوعێک هەیە وەکو ئەمەی ئێرە وایە، بۆ لەوێ سەریح بە سەری حسابەکەی بۆ لێرە ئەڵێ وەڵا هەر سەریح نییە و کینایە، چونکە بە یەک قاعیدە داڕێژی، ئەڵێ وە جیاوازە، لەوێ نەوعێترە لێرە نەوعێترە، جواب ئەدات. دیارە قسەکە چۆنە؟ ڕەهن ئا بەس ئەم ڕەهنەی ئەمڕۆ نا، ڕەهنی ئاخر نا، ڕەهن ئەحکامی زۆر ئەفرۆش. ڕەهن عەرزەکەم هینی موئەقەتە، وەقفی موئەقەتە. واضحە چۆن؟ ئەو فترەی ئەو زەمەنە مەسەلەن کە کراوەتە بارمتە بۆ ئەم قەرزە نافرۆشێ، دوای ئەفرۆش کێشەی نییە. ئینجا وەقف ئەفرۆشێ بە ساحێبی قەرز، هەر لەو کاتەشە هیچ ئیشکالی نییە. یعنی لە نیوەی ڕێشە بیفرۆشێ بە ساحێبی قەرز هیچ مشکلەی نییە. یان لە نیوە ڕێ ئیزنی خواست و فرۆشتی و قەرزەکەی دە، مەرج نییە وەختەکەشی هاتبێ ئەفرۆشێ کێشە. نا نا مێشک هەر ئیلا کە ئەڵێی لا تباع وەلای. جا دائیمە من لە مزگەوتە ئەو کێشەم هەیە، بڕواکەن فەرشێ بێنن بە وەقف گیر ئەخۆی بەدەستی، نە ئەبێ بیفرۆشی نە ئەتوانی فڕێی بێ، گیر ئەخۆی ژیان تەفەوتێ. بۆیە هەرچیان هێنایە ئەم ناو مزگەوتەوە حتا مصحف شتێ ئەبەدەن قبوڵ مەکەن کەس بە وەقف بێنێ، هێنای بە نەیهێنێ بە بۆ شوێنێتر، چونکە گیر ئەخۆی گیرۆ دەبی. بەڵام ئەگەر شتێکی ثابت بێ قەی ناکە. ئەزان حتا ثابت بێ، ئێستا مزگەوتێکی ثابتم کردوێتەوە بە وەقف، باش ئەم مزگەوتە حتا تەواو تەواو لە کار نەکەوێ کەس بۆی نییە دەستکاری کە بیگۆڕێ بڵێ وەڵا ئەی ڕوخێم دانێترەکە. زۆر مشکلەی مەسائلی وەقف. ئیتر بابی وەقف تەفسیلە. ئەو زەم عەرزم کردن کە خلافەتی ئیسلامیان هەڵوەشانەوە وەقفیشیان هەڵوەشان، هیچمان بەدەستەوە نییە ئەهلی سوننە. ئەمە وازحە. ئەمە تا ئێرە ئەچین بۆ مەوزوعێکی تر. ئێمە زانایەک هەیە لە مەزهەبی ئیمامی شافعی پێوتێ ئیبن الرفعە، تاکە زانایە کە لە حەوسەتەکانە تەبەن وەفاتی کردو، 710 وەفاتی کردو، هاوتەریبی ئیبن تەیمیە، بریتیە لە ئیبن الرفعە. حتا ئەو کاتە پێ ئەڵێن نودیبە لمناقشەتی، هەر بۆیە پێ ئەڵێ ئیبن الرفعە، چونکە بەرز کرایەوە لە بەرامبەر ئیبن تەیمیە بۆ مناقشە لەگەڵ ئیبن تەیمیە. ئەگەر لەو زانایانە حتا ئیبن تەیمیە وەصفی ئەکا، لە وەصفەکە فەرمێ رأيت شيخا يتقاطر فقه الشافعية من لحيته. ئەڵێ شێخێکم بینی فقی شافعی لە ڕیشەوە ئەتکایە خوارەوە. باش پیاوێکی زۆر عەظیم بووە ئیبن الرفعە. لێرە باسێکی هەر لەم مەوزوعە باسێکی ئیبن الرفعە هێنێتە پێشەوە. فکرەکەی ئیبن الرفعە ئەمەیە. ئێمە پێشتر باسی تەلاقی سەکرانمان کرد. لە تەلاقی سەکرانە وتمان تەلاقەکەی ئەخێن، وانە بوو وتمان تەلاقی سەریعی سەکران ئەخێن عقوبەتەن لەو. باشە ئێمە لە تەلاقی کینایە لێرە ئەڵێن چی؟ ئەڵێن نیەتی پێویست. ئێ سەرخۆش نیەتی نییە. ابن الرفاع ئەڵێ تەلاقی سەکران بە کینایە ناکەوێت. ئێستا قسەکەتان لا وازحە؟ بۆ ئەڵێ ئیشی بە نیەت هەیە، ئێ نیەتیش نییە. نیەتیش نییە. قسەکەش وەجیهە. جا سەیرکەن ئەفەرمێ چی؟ وقد يؤخذ من ذلك. هەر لەم بابەتە کە ئێمە وتمان حەتا قەرینەش بێنێ هەر کینایەیە، ئا لەمەوە شتێک یەتە پێشەوە، ما بحثه ابن الرفعە، ئەوەی کە ابن الرفعە ئەوەی لەسەر کردووە، بەحسی کردووە، وتوێتی أن السكران لا ينفذ طلاقه بها، تەلاقی سەکران بها بە کینایە ناکەوێ، هاکە بۆ کینایە ئەگەڕێتەوە، ئەی بە تەلاقی کینائی تەڵاقی سەکران ناکەوێ بۆ؟ لتوقفه علی النیە چونکە تەڵاقەکە وەستاوە لەسەوەی کە نیەتی هەبێ، نیەتی ئەم ئیقاعی هەبێ، ئێ نیەتی نییە، وهی مستحیلە منه ئەبەدەن لە با بڵێن سەرخۆشێکەوە تۆ تەوەقعی نیەت ناکەی. ئەمەتان لا واضح بوو ئێستا چۆنە قسەکەی ئیبن الرفعە. ئەمیش ئیشکالی لە سەریح نییە، بەڵام ئەڵێ لەم بابەتە لە کینایەکە ناکەوێ ابن رفع، ئەڵێ مادام وابێ کینایە پێویستی بە نیەتە و نیەتی ئیقاعەوەی، وەڵا هیچ نیەتێکی نییە، سا ئاگای لە خۆی نییە کابرا. باشە ئەڵێ تەڵاقی کەوابوو ناکەوێ. کینایە ئەمە قسەی ابن رفعە، قسەی جمهوری مەزهەب نییە، ئاگاتان لەوە بێ. ئێستا خۆی ڕەدی ئەداتەوە. ئێستا ئەم قسەتان لا وازحە چۆنە؟ ممکنیشە هەندێ جار ئیشمان تێکەوێ. یەکی عولەمایەکە لە عولەمای مەزهەبی خۆمان ممکنە لە شوێنەکە پێی عیلاج کەین. کە تو کابرا سەرخۆشە تەڵاقی کینایی وتووە، باشە ئەم قسەی ئەم بەحثەی ابن الرفعە ئیسفادەیەکمان ڕۆژێ لە ڕۆژان پێ بگەیەنێ ممکنە. چونکە هەموو قیلێ هەموو قالێ لە ناو مەزهەبە ڕۆژێ لە ڕۆژان سوودی خۆی هەیە. ئێستا ئەم قسەی ابن الرفعە معلومە، باشە فعلەنیش قسەکە وەجیهە، مستحیلە لەو نیەت بێنێ، داوای نیەتی ئەو ئاگای لە خۆی نیە، داوای نیەتی چی لێ بکەم؟ بڵێم ئایا نیەتی تەڵاقە هەبوو نەبوو، ئاگای لە خۆی نەبوو. بۆیە ئەفەرمێ کەوابوو فمحل نفوذ تصرفه السابق، ئەو تەصرفەی کە پێشتر باسمان کردووە ئەوانە إنما هو بالصرائح فقط. السابق يعني السابق ذكره، پێشتر ئێمە باسمان نەکرد وتمان عقوبەتەن تەلاقی ئەخەین، تەلاقی سەکران لە مەزەبی خۆمانە، ئەڵێ بەس سەریحەکە ئەگرێتەوە کینایەکە ناگرێتەوە بە پێی ئەم قسەی ئیبن الرفعە. ئینجا سێرکەن چۆن ئەم جواب ئەداتەوە، ئەفەرمێ ولك أن تقول أشتواني أما بلي شرط الصريح أيضا قصد لفظه مطلقا أو لمعناه. ئەتوانی بڵێی کاکە شەرتی سەریحیش ئەوهایە ئەبێ قەستی لەفزەکەی کردبێ بە گشتی یان قەستی لەفزەکەی بۆ مەعناکە کردبێ، ئەو دوو نیەتەی کە باسمان کرد کەما تەقەڕڕە پێشتر ئیقراری ئەومان کرد و بڕانومانەتەوە. والسكران سكران يستحيل عليه قصد ذلك أيضا، چۆن لێرە ناتوانێت نیەتی ئیقاعی هەبێ، خۆ ناتوانێت نیەتی لەفزیشی هەبێ، خۆ ناتوانێت نیەتی لەفز بۆ مەعناشی هەبێ. دیارە لەگەڵمان جەماعەت فەقێکان ئەگەر تۆزە قورسیش بوو هەر دڵی بدەنێ ئینشاءڵڵا ئیسفادەی لێ ئەکەنەوە، چونکە دوایی یەکێکتان ڕائەسپێرم مەسائلەکانی ناو تحفەی تەلاق دەربێنێ، کامە ناکەوێ کامە ئەکەوێ، ئەو کاتە ئاسانتر ئەتوانێت کۆنترۆڵی کەی، چونکە ئەوە تۆزە ئاڵۆزی تێ. مەسەلەن یەکێک ئەتوانێ ئەم مەسئلەیە دەربێنێ تەلاقی کنایەی سەکران ناکەوێ لای ئیبن الرفعە، ئەو معلومەیەکی دا بە ئێمە لە مەزهەبە، بەڵام جوابەکەی چۆنە؟ ئەڵێن کاکە خۆ تەلاقی سەریحیش نیەتی ئەوێ، ئێمە نەمانوتە سێ نیەت هەیە لە تەلاقە، دووانیان لە سەریح و کینایە وجودی هەیە. ئێ کەوابوو ئەگەر ئەم قسەی ئیبن الرفعە تەواو بێ ئەبێ لە سەریحەکەشە بڵێن تەلاقی ناکە، چونکە لێش نیەتی پێویستە و مستحیلە نیەت. قسەکەی ئیبن حەجەر جوابەکەی دەقیقە. جا سەیرکەن ئەفەرمێ چی؟ والسكران يستحيل عليه قصد ذلك أيضا كما أوقعوه به ولم ينظروا إلى ذلك. وعلماء مذهبي خومان هاتون أوقعوه به يعني بالصريح وطلاق كان بيخستوا فكذا هي أمشي بيخن مذهبي خومان كابو ما دام لويت شاوم سيري نيتكي نكر بو طلاق الصريحك بو كنايكش سير ناكا أقروه. علماء تري غير ابن الرفعة همو إقراري أويان كردو كاعتبار بنيتي صريحة ناكين واعتبار بنيتي كنايكش ناكن كابو طلاقك أك غير ابن الرفعة. أو أوتان لا واضحة كابو طلاق الكناية سكران أكوي ناكوي لا جمهور أكوي خوي جمهور جنيه يعني شو ابن الرفعة بتنها أقروه عمتي غير ابن الرفعة همو لما زبي خو ما أويان كردو. کابرای سەکران بچینایە سەرخۆشەکە بەری ئەجای پرسیاری لێ بکەم. ئەوە ئەگەر خۆی نییە. ئێمە کێشەمان نییە، ئەقەڕوه هەر هەمووی ئەخەن، اعتبار بە نیەت ناکەن، سەیری نیەتەکەی ناکەن. نە سەیری لەفزی ئەکەن نە سەیری نیەتی ئەکەن مەبەستێ چی بوو چۆن ڕێک تەڵاقێک لای ئێمە ئەو هەیە عامەتەکە ئەو هەیە ئەقەڕوه دیارە ئەو چۆنە ئەی تەڵاقی سەریح و کینایی چونکە بۆ ئێمە ئەڵێن عقوبەی ئەدەین وانە تەعزیری ئەکەین بۆ ئێمە ئەکەین ئێ لە کینایەکە تەعزیر هەیە لە ئەویشە تەعزیر هەیە ئەینیشت ئەمە دیارە ئەمە تا ئێرە جا سەیرکەن ئەفەرمێ مامۆستا محەممەد ویستە شتێ بڵێ. ئەفەرمێ وكونها يشترط فيها قصدان وفيه قصد واحد. ئەڵێ کاکە لە کینایەکە دوو قەست هەیە لەوێژ یەک قەست هەیە. ئێ باشە هەردووکیان کابوو قەستیان تایە. ئەم قسەیە کە ئەو ماوەسانەی تر ئەڵێن کاکە هەر لە تحفە ئەو سێ قەستەی کە باسی ئەکەن قەستی لەفظ بە مەعنا نییە، ئەڵێن دوو قەستەیە. باشە دانەیەکیان لە هەردووکیانە معتەبەرە لە کینایە ئەوە کە قەستی لەفظەکەیە، باشە لەویشیانە قەستی ئیقاعەکەیە. بۆیە ئەڵێن ئێمە سەیری ئەوە ناکەین کابرا مەبەستی چی بووە لەم وتنی تەلاقە، ئەوەی مامۆستا مەلا حامین دەرسی پێشوو بۆم باس کرد، ئەڵێن سەیری ئەوە ناکەین تەلاقی ئەخەین هەر مەبەستێکی شێو. دیارە قسەکە. جا ئێستا سەیرکەن کەوابوو ئێمە ئەمە ئەکەنە دەلیل، ئەمەی کە ئەڵێن دوو ئەها ناڵێ دوو قەستی تیایە، یەکیان قەستی لەفظە یان قەستی ئەوەیە، بەڵام لە حەقیقەتدا سێ قەستە وەکو ئەوەی خۆی تەقریر کردووە پێشتر. ئەفەرمێ لا یؤثر، نە دوو قەستەکە تەئسیرەکە نە قەستێک تەئسیرەکە. بۆ؟ لأن الملحظ أن التغليظ عليه اقتضى الوقوع عليه بالصريح من غير قصد. ئێمە تەغلیظمان کردووە لەسەری تەلاقەکەی ئەخەین وتومانە بە بێ قەست سێرکردنی قەست صەریحەکەی ئەخەین. وكهذا بعينه موجود فيها، ئەمە لە نەکیرەکە لە کینایەکەشا هەیە، عینی ئەم تەغلیظ بەسەرەوە هەر هەیە لەوێ. فاتجه إطلاقهم باشا لا ما بحثه وإن أقروه. ئەڵێ کەوابوو ئەوان وتویانە چی؟ وتویانە کاکە ئەو مطلقەی کە باسیان کرد وتویانە کینایە و غێرە کینایە هەمووی ئەکەوێ. ئەمەی کە ئیبن ڕفعە بەحسی کردو و دیراسەی کردو ئەمان ئەگەرچی ئیقراری ئەوەی ئەوی شەکەن، ئەڵێن شتێکی جوانی وتووە ئەوانە ئیستیحالەی نیەتەکە تەواوە قسەکەی ئەمانە، بەڵام ئێمە تەغلیظن تەلاقەکەی ئەخەین کە ئەوەی ئێمە سەیری نیەتەکە ناکەین هەبێ نەبێت چییە. ئەوە دیارە ئەوە. یەک کەلیمەی مەلحەظتان ئاگا لێ بێ. طبعا ملاحەظەمان هەیە، مەلحوظەمان هەیە، مەلحەظمان هەیە. جاران ئەگەر ڕەسائلی ماستەر و دکتۆرا و ئەمانە هەمووی ئەنووسرا ملاحەظەتون. حتی مثلا لە هینا پرسیار ئەهاتەوە لە هینا لە خوارەوە نووسرا ملاحەظەتون، ئێستا ئەنووسرا مەلحوظەتون. بۆ ملاحەظە بابی مشارەکەیە، ئەبێ ئەو شتە لای هەردوو طرفەکە واضح بێ ئینجا توانی ملاحەظە بەکار بێ. وشەی مەلحوظە دەقیقترە. مەلحوظە ملاحەظەی منە ئەیدەم بە تۆ، باشە ملاحەظە هی هەردووکمانە. ئەوەتان ئاگا لێ بێ. مەلحەظیش یعنی ئەم شوێنە، اسمی مەکانەکەیە، ئەم شوێنە شوێنی ملاحەظەیە بۆ ئەو ئاڕاست. ئێستا لاتان واضحە ئەوە؟ تێبینی. آخر نا، تێبینی خۆی عەرەبی قوڵە کە ئەڵێی تێبینی نییە. تێبینی من، تێبینی هەردووکمان. کاتێ توانای بڵێ ملاحەظە تێبینی هەردووکمان، کە ئەڵێی مەلحەظ یعنی جێی تێڕامان و تێبینی ئاوە بۆ ئەو شوێن. ئەوە واضحە لاتەنەوە؟ ابن الرفاع نا بس كناية چونکە هەموو علەما متفقن. قصدي معنى ولفظ إيقاعك. ولا لا تيسر. نا ابن الرفاع لەسەر كنايەکە قسەی کردو، ئەڵێ مادام لە مەذهەبە بەصەریح وتراوە كنايەت نیەتی پێویستە، نیەتی ئیقاع، تەلاقی سەکران بە كنايە ناکەوێت. دیارە قسەکە. نا بەس لەگەڵ ئەوانە متفقە، کێشەی نییە، بۆیە باسی نا. لەگەڵ ئەوانە متفقە، لە تەلاقە صەریحەکە متفقە، ئیجماعی لەسەر کێشەی نییە. تەلاقی صەریحی سەکران کە ئەکەوێ ئیجماعی لەسەر لە مەذهەبا کێشەی نییە. بەڵێ. کێشەمان نییە. قەینە با زەرەکەن. نا، ئێمە حەقمان نییە بەسەرەوە زەرەکەن، زەرەر ناکەن. چونکە بۆ ئەم کەسە خوا بۆ تەلاقی خستە دەمی پیاو و نا، خۆی گەورە بۆ تەلاقی دا بە پیاو نەیدا بە ژن. پیاو ئەبێ پیاو بێ ڕاستێکی، بۆیە هەموو غەڵەتێکی لەسەر ئەوە ئەکرێ. کێ وتی سەرخۆشی خۆی بێ عەقڵ و کەر بکە؟ ئەبێ تەلاقەشی بکە. وهكذا. تەلاقی سەکرانە ئەخرێت ڕێک لە فتوای ئیمام مالکە زاهیر لە سێ بەس نازانم کوێ هاتووە. نە هەر عقوبەتەن طبعا لە مەزاهیبی ترە تەلاقی سەکران ناکەن، چونکە هیچ ئاگای لە خۆی نییە و حکومی شەرعی شمولی ناکا و چی. ئەوانە پێشتر باسمان کرد ئەدیلەکانی مەزهەبی خۆمان هەمووی بابی تەغلیظەکەیە، کورتێکی عقوبەتەن، چونکە خۆی بووە. خۆی یەک شت زۆر مهمە، ئایا ئینسان خۆی خاوەنی خۆیەتی تا بە مەیلی خۆی تەسەڕوف کا لە خۆیە؟ خۆی خاوەنی خۆی نییە، بۆیە خۆشی خاوەنی عەقڵی خۆی نییە. خوام هەرچۆنێکی دانا بێم ئاوا بکە لەگەڵ خۆیە، لەگەڵ عەقڵیە، بۆ خۆی ئەکوژێ عقوبە ئەدرێ، خۆی خاوەنی خۆی نییە، عەقڵی خۆشی لا ئەبا عقوبە ئەدرێ لەسەری. وهكذا. نا هەر بە عام ئەزانی خۆ مەسئلەی سەکران و ئەسە تۆ دیقەت بەن لە میلەتی کووردا باشە بڕواکەن جارێ تەکسی تەلەفۆن بۆ کاڵێ ماسەوە ئارەخۆرێکم بردەوە، دوایی کە دابەزی سەرم تەقەی هینەکەیە دیقەتمە ئارەقی پێ بوو، ئەو پارەکەی حەڵاڵە یان نا؟ ئەو تەکسی بۆ کردو حەقی چیە بەسەر ئەو پارەکەی حەڵاڵە یان هەزێک کافر سوار، هیچ مشکلەی نییە. بەس ئەها میلەتی کورد حەساسە بۆ مەوزوع، ئەوەش هۆکارەکەی ئەگەرێتەوە بۆ ئەسڵی مەزهەب، چونکە مەزهەب هەر خۆی حەساسە بە مەسەلەی ئارەق خواردن و ئەوان. زۆر شتمان هەیە ئەوە یانی تەسەور کە لە ئەو مەنتیقەی پێنجوێنە ئەو هەموو گوناه و تاوانە هەیە لەو لادیانەوە، ئەوەنە عارەق ناچێ بە ئێران، نایەڵن. هەرچی حکوومەت دەڵێ کاکە گوبرێکیان داوە من ناخۆم، بڕۆ لە شوێنەکە بێ لادێ منەوە مێ، یەک لادێ نایەڵن، مەجالیان نادەن. باشە چونکە ئەو توندی هەر هەیە، ئەو ئەسەرەکەی ئەگەڕێتەوە بۆ ئەسڵی مەزهەبەکە. با بچینەوە سەر دەرسەکە. طبعا ئەم عالمە گەورانە سەیرە، یعنی ئێستا ئەوە ڕەدی ئیبن ڕفعی دایەوە وانییە؟ ئەڵێ ئیلا ئەن یوجابە، ممکنە جوابی ئەم قسەی ئێمە بدرێتەوە، یعنی ئیبن ڕفع ممکنە یا ئەتباعەکانی ئیبن ڕفع ئەکرێ ئاوا جواب بنەوە بڵێن إلا أن يجاب بأن الصريح موقع ظاهرا بمجرد لفظه من غير استفصال ولا تحقق قصد. ئەڵێ کاکە ئێمە لە مەسەلەی صەریحەکە ئەکرێ وا جواب بدرێتەوە، بۆ لەوێ ئەکرێ بۆ لەوێ ناکرێ. ئەڵێ کاکە لە صەریحەکە موقع ظاهرا بمجرد لفظه، تەنها لەفظەکە کە بەکار ئەهێنێ تەلاقەکەی پێ ئەکەوێ، استفصالی ناکەین ولا تحقق قصد، تحقق لە قصدەکەش ناکەین. ئەوە ڕەدی مەلا ئینی خۆمانە، مەلا حاوینی سەراوی خۆمان، تحققی قصدەکە ناکەین وانییە؟ ئێمە وتمان تحققی قصدەکە بکەین زۆر ئەرک لەسەر میللەتی خۆمان کەمەکەینەوە، بەڵام ئەوە فەرمێ ئەڵێ ئەکرێ ئیبن الرفاع ئاوا جواب باتەوە بخلاف الكناية، چونکە لە کنایە تۆ ئەبێ یەکسەر بوەسی، فلا بد فيها من تحقق القصد، تحقق قصدەکە کەیت و بەدوای بڕ فافترقا، کەوابوو کنایە و صریح وەکو یەک نین، کە وەکو یەک نەبوون قسەکەی ئیبن الرفاعەیە، لەوێ تەلاقەکەیە لێ ناکەی، لەوێ نیەتی پێویستە، چونکە هەر خۆی ئەسڵ وایە لە کنایە بەدوای نیەتا بڕۆی، بەس لە صریحە ئەسڵ وانە بەهینی نیەتا بڕۆی. بۆیە ئەمە ئەکرێ هەم جواب بدرێتەوە لای ئەوەی کە ئەڵێ تەلاقەکە مەسەلەن ئەبێ قەستی مەعناکە بکەی، ئەڵێ کاکە ئەمە لێرە کە ئەڵێ تەحققی قەستەکە مەبەست نییە، بەڵام ئەگەر بوو خۆی مەبەست نییە لە تەلاقی صریحە بە دوای وردەکاریەکە وەرنە، بەس ئەگەر بوو قەستی مەعناکەی نەبوو خۆ تەلاقە ناکەی. وەڵا تەحققەکە واجب نییە، بەڵام لە کینایەکە تەحقق واجبە، ئەبێ ئیلا بزانین نیەتی مەبەستی چی بووە. ئەڵێ تۆ ژنی من نییە، ئەبێ ئیلا بزانین مەبەستی چی بووە لەوێ، یعنی لەوێ نیەت هەر ئەبێ هەبێ، لێرە نا. تەواو ئەمە ئیتر شەڕی ئیبن ڕفاع نەجاتمان. بەڵام ئەوەندەمان فائیدە کرد قەولێکمان لە مەزهەبا هەیە تەلاقی کینایی سەرخۆش ناکەن، چونکە مستحیلە نیەتی لەو کاتە هەبێ، لەبەر ئەو ئیستیحالەی نیەتە ئەڵێن تەلاقی ناکەی. مەسەلەن کابرای سەرخۆش بە ژنەکەی وتی مەسەلەن تۆ ژن نیت، پێویست ناکا وەرە بێکێنە گاز و گیر، ئایا نیەتە چی بۆ چۆن بۆ نیەت هەرچی هەبێت دانامەزرێ، ئاگای لە خۆی نییە ئەو. بۆیە ئەڵێن چی؟ ئەڵێن کاکە تەلاقەکەت ناکەوێت لەسەر ڕێی ئیبن ڕفاع. با بچینە سەر مەوزوعێ تر. تەلاق لە مەزهەبی خۆمانە تەلاق لە دڵا ناکەوێت، ئاگاتان لەمە بێت. تەلاق مەسەن کابرا خەیاڵەکە بە خەیاڵی خۆی چارتەکەم تا دەست پێکا بە تەلاق خواردن، باشە لە دڵی خۆیان تەلاقی ناکەوێت. دیارە چۆن ئەوە ئللا ئەبێ بە زمان بێڵێ لە مەزهەبی خۆمانە. واضحە لاتان زۆر کات ئەبێت. من جارێ بە بیرمە کوڕێک هاتبوو ئەی مامۆستا من حاڵەتێکم هەیە ئاگام لە خۆم نییە و ئەمانە، جا سێومان دانابوو لەگەڵ هینە لەگەڵ چەقۆیە. ئەی مامۆستا ئێستا شتێک پێم هەیە، ئەڵێ ئەو چەقۆیە بکە بە سکی مامۆستایە. دەگمەتەوە وتم کورە وازمان لێ بێت. زوو بە پەلە چەقۆش دەوە کۆ کردەوە، وتم دەوە بوو بە گوێی شەیتان کرد. ئەجا تەسەور کە ئەی مامۆستا کێشەکەی ئەمە بوو، ئەی مامۆستا من شەو تا بەیانی یەم و ئەڕۆم ئەمەوێ ژنەکە تەڵاق بم بە دڵما، ئەی خەوم لێ ناکەوێ حتا بەیانی یەم و ئەڕۆم لە دڵمایە بەس نایڵێم تەڵاقم کەوتووە یان نەکەوتووە. باشە تەبعەن ئەوە تەڵاقی نەفسانی پێ ئەوترێ، حەدەثی نەفسی خۆیەتی. لە مەزهەبی خۆمانە، مەزهەبی ئیمام مالیکە ئەکەوێ، لە مەزهەبی خۆمانە ئەم تەڵاقە ناکەوێ. واضحە لاتان؟ اینجا بە بچینە سەر دێڕەکەی ابن حجر رحمەتی خوای لێ بێ، ئەفەرمێ وشرط وقوعه بصريح أو كناية، ئیتر صريح بێ کنایە بێ، رفع صوته، نەک ئاواش بێڵێ، ئەبێ دەنگی لێوە بێت، بحيث يسمع نفسه لو كان صحيح السمع ولا عارضة. کابرا گوێ کەڕ نییە و عارض نییەوە. بالضبط، حتى وەکو ئەم سەوتە خۆی نەیبیسێ ناکەوێ. واضحە چۆنە؟ بە مەرجێ کەڕ نەبێ، کەڕ بۆ نمونە کەڕ بێ جا خۆی گوێی لە خۆی نییە چی؟ کەوابوو ئەگەر هیچ عارضێک نەبوو، حتی وتیشی مەسەلەن وتی ئەها بە لێویشی جوڵان، هەر تەڵاقەکەی ناکەوێت لە مەزهەبی خۆمان، چونکە ئەساسەکە چی؟ ئەبێ سەوتەکە ببیسترێ، لایەنی کەم خۆی بیستبێتی. چونکە بۆ دایمە تەلاقیش تەبا ڕەبتی بە کەسی دووەمەوە هەیە، باشە ئەبێ ئەمەی ئیبلاغی کردبێ، گەیاندبێتی. مەزهەبی خۆمان ئاو هەیە. بۆیە ئەفەرمێ وشرط وقوعه بصريح، فرق ناکە صريح بێ کنایە بێ، رفع صوته بحيث يسمع نفسه لو كان صحيح السمع صحيح ولا عارض، هیچ عارضێکیش نەبێ، غەڵب و غەڵب و خێرە خێر نەبێ، بە اعتیادی خۆی بیبیسێ. ولا يقع بغير لفظ عند أكثر العلماء، زۆرینەی علماء حتى مذاهبەکانی تریش فرمویانە لا يقع بغير لفظ، بغير لفظ حتى تلفظ نەکرێ، نەوترێ بە زمان طلاقە ناکرێ، صوتەکە تیا بەرز ناکرێ. ورأى مالك رضي الله عنه وقوع النفساني، إمام مالك رضي الله رحمة خوای لێبێ ڕەئی ئەوهایە کە تەلاقی نەفسانی ئینسان لە دڵی خۆیان تەلاق بخوا تەلاقی ئەکەوێ. بۆیە ئەسڵ وایە ئینسان بە دڵیش تەلاق نەخوا. ئەمە دنیای لەسەر ڕەئی ئیمام مالک کەوت چیەکی؟ وا چوویتە وڵاتێک و حاکمەکەیان مالکی وەڵا ڕێک تەلاقەکە تەخەتەوە. واضحە ئەو مەسئلەش، ئەوەش زۆر گرنگە، چونکە ئەوە دێتە ڕێمان کابرا باشە بە زمانیش وتوویەتی، بەڵام هیچ نەبووتە سەوت، نەبووتە لەفظ، دەرنەچووە. تنبيه، اینجا ابن حجر تنبيه بۆ ئێمە باسەکە. ئێمە وتمان ئەگەر کەسێ بڵێ، پێشتر ئەومان باس کرد، وتمان ئەگەر کەسێ بڵێ لەستی بی زەوجەتی لە پەڕەی دوانزەیە کۆتاکە، وتمان ئەگەر بڵێ لەستی بی زەوجەتی بۆ جوابی داوایە نەبێ هەر کینایە. باشە؟ وتومانە لە لاپەڕە دوانزە لە خوارەوە، وغيرها كلست بزوجتي، ئەوە وتومانە إلا مەگەر لە جوابی داوایە بێ ئەبێتە صریح، ئەگەر نابێتە صریح هەر کینایە. باش، مادام ئەمە هەر کنایەیە، ئەگەر کەسێ وتی فەشەمیلە إن فعلت كذا فلست بزوجتي، مەوزوعێک هەیە ئێمە ئەڵێن کنایە پێویستی بە نیەت هەیە. باشە نیەت لەو کاتەی لەفزەکە ئەڵێم نیەت، یان لەو کاتە کاتی، چونکە من نیەتەکەم بۆ ئیقاعە، لەو کاتەی کە ئیقاعەکە ئەبێ نیەت. ئێستا تۆ بە ئەمە ڕوونتر بڵێم، کات ماوە چەندێکە خەریکی؟ چل دقەیە. ئەمە تۆزە وردەکاری هەیە، چەند دقەیە؟ 34 دقە. تەبا ئەم کورە ئەم تۆزە شەر تەواو کەم، فایدەی دڵی گرتووم. وەختی خۆی مامۆستا عەبدولباقی بە ڕەحمەت بێ یاخوا ئەی خۆن حاضر کردووە، حیز مەجالی تیا نەبوو، مطالعەی کردووە، ئەی خۆن حاضر کردووە، هەرێ بیخوێنێ، هیچ عیلاجی نییە. یەک بابەت هەیە، ئایا من کەی ئەو نیەتەم لەسەر ماڵە؟ لەو کاتەی ئەیڵێم یا لەو کاتەی ئەکەوێ؟ چونکە من ئەبێ تەلاقی کەوتن وانە لە کینایە پێویستمە تەلاقی ئیقاعە، کاتی کەوتنەکە یان ئێستا کامیان؟ ئەو کەسێک کە ئەڵێم ئەڵێ کەسێک بە ژنەکە ئەڵێ إن فعلت كذا، ئەگەر ئەو شتەو کرد لست بزوجتي، تۆ ژنی من نی. ئەو کاتەی ئەم لەفزە ئەڵێ من ئەڵێم ئایا نیەتێ چی بووە یا لەو کاتەی شتەکە ئەکا؟ ئێستا لاتان وازحە چۆنە؟ ئەگەر لەفزەکە بڵێم ئەم کاتەیە کە ئێڵێ، ئەگەر ئیقاعەکە بڵێم ئەو کاتەیە کە ئەیکا، کامیان؟ ئێستا ئەو مەفهومەتان وەرگرت. جا ئێستا با بێنەوە سەر ئەوە. ئەڵێ أطلقوا في لست بزوجتي الذي ليس في جواب دعوى أنه كناية فشمل أو أمش أجريته إن فعلت كذا فلست بزوجتي وعليه فإن نوى معنى فأنت طالق، أجر نيتي أمي هنا به فأنت طالق إن فعلت كذا فأنت طالق، أو نيتي هنا به الذي هو إنشاء الطلاق عند وجود المعلق عليه، كما بس بي أو بطلاقك أو كاتب بدات كي إنشاء طلاقك أكا أو كاتيك فعل كذا معلقك هات دي أو كاتا أفرمي أجر أوام بزبو وقعه طلاقي أكوي، وإلا أجر وانبي طلاقي ناكوي. بو بعادتي إنسان لكاتي لفظكان يتيه كاتي ويكلوشي مهرا قشلن كم طلاق ناك أوش حله زور باش لطلاق كناية. الله أكبر كامي يعني الله أكبر كامي يتكوه به مش قاعدة يعني لمسة دين ودا قوانيها بيكشف به بوشتبي ناكل مو مصاقين يتكلو كاتكي يلت نا أو هردو كان بيكون مقارن نا نيتك قيناك نيتو الله أكبر كان مقارن بيكو بس أم دو كاتي جواب. مثلا بون بجنكي ودوتي أجر بتشي بو مالي باوكت تۆ ژنی منی ئاوای وت، ئایا ئێستەی بۆ حیسابەکەم کەوتوویەتی یا ئەو ڕۆژەی بەیانی کە ئەچێ بۆ ماڵی باوکی تەلاقی ئەکەوێ؟ ئەگەر بەیانی حیسابکەم ناکەوێ. ئەزانی چۆنە؟ بۆ لەو کاتێک کە ئەو ئەچێ من نیەتم نییە لێ لەو چێ پەشیمان بوو یان هەر ئاگام لێ نییە ئەو ڕۆ بە عادەتی ئەو هەیە کە بۆ فەلە ئاخر ئەو قوڕە زۆر مهمە، ئەو کەلەوەری زۆر باش. ئێستا تێگەیشتن ئەو نقطە چەند مهمە. آخر ئەوە کینایە بێ ئەگەر وتبێتی تەلاقم کەوتووی ئەو شتێ ترە. لە کینایەکە. ئەگەر نەچوو بێ بە خول ئەوانە، بەس ئەگەر کینایە بوو ئەرێکا کە مەبەستێ چی بوو؟ وەڵام مەبەستمەوە تەلاقی بکەوێ. باش لەو کاتێک کەوتە ئەمە و مەبەست بوو، بەڵێ ئەرێ وەڵا ئەوە مەبەست. ئەی ئەو کاتێک کە ڕۆژ مەبەستە بوو، وەڵام من هەر ئاگاشم نەبوو ڕۆشت. ئێستا لاتە کابوو ئێمە طبعاً ئاوایە قسەکە، ئێمە ئێرە حیسابەکە نییە ئەوێ، ئەگەر ئێرە حیساب بکەن تەلاقی ئەکەوێ کینایەکە، بۆ چونکە لێرە نیەتی هەبوو لەوێ ئەو ڕۆشتووە کەوت. قسەکە دیارە، ئەگەر ئەوێ حیساب بکەن تەلاقە نەکەوت. ئێستا تۆ تێگەیشتی؟ ئەمە ڕەئیە قسە ئەکەین. واضحە چۆنە؟ ئەخە پەلە مەکەنە، خۆ قسەکەی ئیبن حەجەر ئەمەیە شەڕەکە. ئەفەرمێ چی؟ ها ئەفەرمێ قسەکە ئەمەیە، ئایا ئەم ئینشائی تەلاقە عند وجود المعلق عليه لو كاتب ما بسمة أجر أو كاتب ما بزي وقع، أجر كاتي لفظة كم ما بزي وإلا فلا يقع. ناك أجر كاتي لفظة كم ما بزي، كاتي لفظة كم ما بس يا كاتي معلق عليه كاتي لفظة كبي أكوي كاتي معلق عليه ناك. إس أم التقرير كده باشا إنجا هشتا ما معنى كاكا. ويوجه بأن النفي الزوجية في هذا التركيب قد يراد به نفي المرتب على الإنشاء الذي نواه، وقد يراد به نفي بعض آثار الزوجية كترك إنفاقها أو وطئها فاحتاج لنية الإيقاع. طبعا ابن حجر خوي ميلي أو أكا لا معلقة كبكي وينك واضحة أو كاتنيتي بيوز به. ئێمە ئەم کەلیمەی دووەمی تۆ کەی نەفی زەوجەتەکەت کردووە لەم تەرکیبەیە کە باسێکە و إن فعلت كذا فأنت لست بزوجتي مثلا، ئەڵێ قد يراد به النفي المرتب على الإنشاء الذي نواه. باشە ممکنە مەبەستی ئەمە بێ، باشە کە نەفی چی کردبێ؟ ئەو شتەی کە مرتبە لەسەر ئەو ئینشایی کە ئێستا نیەتی هێناوە. ئەمە یەک. وقد يراد به نفي بعض آثار الزوجية. ممکنە ئەم بابەتە لەبەرەوەی کنایەیە کەوتێتی ئەنتی لەستی بزەوجەتی، مەبەستی ئەوە نییە تەلاقی بە تەوە کنایە، ئەگەری شتی تریشی هەیە لە پەنایە. باشە وەکو تەلاقەکە نییە وشەی تەلاقەکە، ئەگەری ئەوەی هەندێک ئاثاری زەوجی بڵێ کاکە ئەگەر تۆ بچی بڵێ تۆ ژنی من نیمە بەسم ئەوەیە نەفەقەی ناکێشم، بڵێ مەسەلەن ناچمە لای تەرکی وەتعی ئەکا، کابوو پێویستی بە نیەتی چی هەیە؟ بە نیەتی ئیقاع هەیە. ئێستا ئەم نەفی زەوجیەتە کە بە نەکیرە بە کنایە حسابمان کرد، ئەڵێن چی؟ ئەڵێن کاکە یان ئێستا حسابەکەم کاتی وتنی لەفزەکە حسابەکەم یا دواتر حسابەکەم. بۆچی ئەم حاڵەتە دروست بووە؟ چونکە ئەم نەفیەکە کراوە باسی وەکو تەلاقی سەریح نییە لە پێشترا، مەسەلەن بڵێ مەسەلەن ئین فعلتی کەذا فأنت طالق، ئەو کاتە لە تالیقەکە ئەمە ڕوو نادا، چونکە لەوێ پێویستی بە نیەتی ئیقاع نییە، کردی یەکسەر تەلاقەکە کرد. بەس لێرە پێویستی بە نیەت هەیە. جیاوازیەکە ئەمەیە، بۆ ئیمکانی ئەوەی مەبەست بێ، ئیمکانی ئەوەی مەبەست بێ، ئیمکانی ئەوەی ممکنە. بۆیە مادام ممکنە ئەڵێن لەوێ پێویستم بە ئینشایەکی تازە هەیە، کاتی معلق علیکە پێویستم بە ئینشایەکی تازە هەیە، کابوو لەسەر ئەم ڕێیە بێشی ناکرێت. ئێستا لاتان واضحە چۆنە؟ چونکە مەبەست ابن حەجەر مەبەستێتی کە پێمان بڵێ بۆ مەسەلەن لەگەڵ صەریحەکە ئەمە فەرقی چییە؟ فەرق صەریحەکە ئیشەکەی کرد ئەکەوێ، معلق علیه تەلاقە ئەکەوێ، بەس ئەم پێویستی بە نیەت هەیە. ئەم نیەتە ئایا ئێستەی بۆ حساب، ئێستا بۆ حساب ناکات کاتی لەفزەکە. بۆ چونکە من نیەتی ئیقاع ئەهێنم، نیەتی کەوتن ئەهێنم، ئێستا نیەتی کەوتن نییە. ئێستا کە من لەفزەکە ئەڵێم نیەتی کەوتن نییە، واضحە چۆن ناکەوێ. حتی نیەتی کەوتنیش بێنم مەبەستم پێ ئەوەیە کاکە بەڵێ نیەتم هێنا، دوایی من پێویستم بە نیەتەکەی واقع ئەبێتە سەری و ئەبێ ئەو کاتێک کە ئیشەکە ئەکا، یا بە کەسێکی وتی کاکە سەری مانگ تۆ ژنی من نی، کە سەری مانگ هاو پێویستی بە نیەتەیە نەک ئێستا. ئەوە شتێ تازە ئینشایەترە، شتێترە. واضحە ئەوە؟ بالضبط. ئەزانی چۆن خۆ ئێمە ڕێک دوو شتمانە. ئاوە سێرک لێرە لەفزێکم وتووە، لێرە ڕووداوێ ڕوویداوە، وتومە ئەگەر ئەو شتە بکەی دوای 5 سەعات چوو ئەم شتەی کردو، بینی ئەم قسەی من بۆ ئەوێ 5 سەعاتە. باشە من لێرە نیەتم هەبووە لەوێ نەمبووە، ئێ منیش نیەتی چیم ئەوێ؟ ئەڵێم لە کینایە ئەڵێم نیەتی ئیقاع هەبێ کەوتن، ئێ لێرە بە هەر هەبوو بێ خۆ نەکەوت هیچ نییە. لەوێ کە پێویستی بە نیەتە نییە. ڕەحمەتی ئەمە قسەکەیە. معلقەکان لەبەر ئەوەی بۆی ئەڵێ وئیلا فەلا لە پێشەوە. آخر کاکە کە تۆ معلقەکە وەزی کاتی معلقەکە نیەتەکە نییە، بە عادەتی نییە. بۆ جای تەلاقی کورد، کورد دوای 2 دقە تەوا پەشیمان بۆتەوە. خداوەیە. ئەگەر ئەمە جوانە، ئەگەر ئەم کەسە نیەتی هێنا تەلاقی بە کە ئیشەکەشی کرد ئاگای لێ بوو، هەر نیەتی و تەلاقی بە ئیشەکەی کرد ئەکەوێ، ئەو گومانی تێ. ئەوە واضحە. بەس ئەگەر لەوەی ترا نیەتی نەبوو هەر یەک نیەتی بوو، ئەوە لەوێ اختلافەکە دروستە بێ. ئێمە ئێرە حسابەکەین یا ئەوێ حسابەکەین؟ با هەر ئەدیلە خۆی کەمە، بابەتی تەلاق هەموو ئیجتیهاداتە ئوستاز، خۆی هەر فقه. نا ئەدیلەمان هەیە لێرەش، بەڵام ئەدیلەکان کەمە. لە بەیعیش هەر وایە، تۆ بەردەوام بەیعی تازەیەتە پێشەوە، ئەوانە خۆ هیچ حەدی زۆری لەسەر نییە تەرتیبی. تەلاقیش یەک مشکلەی هەیە، یعنی زۆر زەحمەتە دوو کەس بێنی وەکو یەک تەلاقیان خواردوێ لە مەکان، لە زەمان، لە مەحەل، لە صیغە، لە هەر جیاوازیان هەیە. بەس تۆ قاعدەکان وەرەگری، ئیتر تەلاقی خەڵەکە خێتە ژێر قاعدەکە. ئێستا ئێمە وتومانە تۆ ژنی من نی، لەوچە کابرا بە ژنەکەی بڵێ تۆ قەلی، مەبەستی پێوە بێ تەلاقی. ئای نازانی هەر کەسە شتێک ئەڵێ، هەر یەکەی بە شێوازێ. ئەوە جارێ بە بیرمە یەکێک هاتوو بۆ لیژنەی فەتوا، دوو لە ڕووی ئێوە وتبووی پڕ بە یەک. یەک گوێنی بوو تەڵاقە کەوتبێ. باشە دەوەرە لە کتێبێکی فقیە دەرێنی ئەی هاوار. باشە تەبەنەوە یەک تەڵاق کەوتووە یا چەند دانەیە کەوتووە، ئەخر ئەوە چی لێ ئەکەی ئەوە؟ باشە ئەجاوە تەبەن لە حاشیەی جەمەل و ئەوانە دۆزیمەوە، دوای زۆر گەڕام مانوو بووم لە جەمەلە دۆزیمەوە، ئەڵێ ئەو شتەی کە ناژمێرێ ممکن نییە بژمێرێ هەر بە یەک تەڵاق. باشە باشە طبعا دوایی باسی نیو تەلاق و چارەکە تەلاقوانەش ئەکەین. کابرا جاری وا هەیە چوار ژنی هەیە، ئەڵێ ئەوە ڕووەکە تا چواریان ئەڵێ یەک تەلاقتان کەوتبێ، یعنی یەکی چارێکی. باشە لە شەرع یەک تەلاقیان هەیە، چونکە دائیمە چارەک و نیو سیرایەتەکە بێتە یەک. لەم شارە زۆر چوار شانەیەک و تەلاقی خواردووە لە تەماس ژوورە پیسایی و ناو بردوو بۆ تەلاق کەوت. آخر یەک تەلاقی ئەکەوێ بەوەی جەمەل. ئاخر ئەوەیە هەرچی نەژمێرێ عەدەدی نەوتووە، باشە یان عەدەدێکی ناممکنی وتووە. ئەو والحاڵ ئەو بابەتانە قوڵە. مهم ئەمڕۆ ئێستا ئێمە هێشتا ئەم مەوزوعە ماوێتی، بەس ئەمە وەکو مقدمەیە باشە بۆ دەرسی داهاتوو. ئێستا زانیمان کە لەم بابەتەی ئەخیرە ئەگەر تەلاق کنایی بوو و معلقیش بوو، ئایا کاتی لەفزەکە ئەڵێن یا کاتی وقوعەکە ئەڵێن، ئیقاعەکە ئەڵێن، کامیانمان مەبەستە نیەتێ هەبێت؟ چونکە وتوانە تەلاقی کنایە بەبێ نیەت ناکەوێت. کام ئەڵێن کاتی وقوعەکەمان مەبەستە، بۆی مەجموعەیەکی زۆر نەجاتیان بێت. وە واضح ئێستا ئەگەر هەردووکیانە نیەتی هەبوو یا ئەو کاتە نیەتی هەبوو ئیشکالی نییە کە تەلاقەکە یەک. ئەگەر نا ئەڵێن تەلاقی ناکەوە إلا فلا يقع. ما بس به. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا.